ئاوێزانی ڕۆحت. باڵۆنەکە دیار نەما. تۆ بنوو. لە گۆڤارە جیهانیەکان بڵاو بێتەوە و لە. کۆمەڵە ئەستێرە و خۆری تازەباڵغ دەزانن کە بە ناو دارستانی ئەم مەملەکەتە کۆستکەوتووەدا ڕۆشتووم و لق و چڵی مەرگم لاداوە. دایە گیان، لێگەڕێ با بڕۆم، ئەم زەویە هێلکەییە ئیتر پیس بوو. دایە گیان، لێگەڕێ با بڕۆم، ئەم زەویە هێلکەییە ئیتر پیس بوو، بڕوام نییە توخمێکی ڕەسەنی لێ دروست ببێ. جەستەی ئەم جوگرافیایە برینەکانی شەپۆل ئەدات، دەرمانی برینەکانیش قاقا لێ دەدەن. ئاسمان لەسەر سک پاڵ کەوتووە، لە شەرمدا عارەقەی لێ دەچۆڕێت. ڕووبار بەرەو دواوە شەپۆل دەدات. دارستانەکان خەوتوون، کارگەکان هاوار دەکەن. نیگات پڕە لە شتی نەبینراو، جوانیت پڕە لە موعجیزە. خەیاڵەکانت پڕن لە پێکەوەبوون کە دێیتە گۆ. سڵاو لێوەش بەڵێ من کتێبێکم هەیە بە ناوی مۆزەخانەی ڕەش شەش مانگ پێش ئێستا بڵاو بۆوە لە دووە لە دوایەوەشەوە چەند تێکستێکی تازەم نووسیوە خاوەنی ئەو کتێبم و خاوەنی چەند کۆڕێکی شعریم ڕاستی ژمارەیان لە خەیاڵم نییە بەڵام چوارچەوەی کۆڕەکانی من وەکو بەپێی مەجال و ئیمکانی خۆم لە گەرمیان و سلێمانیا بووە. بێگومان یانی شاعیر هەن زۆرن کە لە بواری گەنجاندایان لە هەر بوارێکا نووسن من لە بواری ڕەخنەییا نووسم ڕەخنە لە سیستەم زەهنیەت زۆر شتی تر لە کۆمەڵگە لە کلتور ئەویان ڕێڕەوی منە و ئەم ڕێڕەوەش بەلای منەوە پێویستە چونکی ڕێڕەوەکانی تر شاعیری تر زۆر هەن لەسەری بنووسن. شتێ تووشی تێڕامانم بکا، شتێ تووشی سەرسوڕمانم بکا، بەداخەوە هەمووی شۆڕستە ڕیزەکات و ناوی خۆی لێ نێ شیعر و ناوی خۆی لێ نێ شاعیر. بەڕاستی ئەمە من پێم وایە ئەمە ئەمە قەیرانێکی گەورەیە لە ئەدەبی کوردیا، قەیرانێکی گەورەیە لە شیعری کوردیا. هومایەک کە لە گەرمیانەوە لەو گیا وشکەڵانییە کە ئێستا بەرەو یانی ئەتوانم بڵێم گەرمایەکی وا هەیە گیا کەونە وشکە، هوما بە تەڕی ئەتوانم بڵێم سەوز بووە لە کەلارە. هومایەک کە زمان زمان تێک ئەشکێنێ. هەموومان ئەزانین شیعری ئازاد لە پێشکەوتنایە، لە ڕەوتی پێشکەوتنایە، لە چەقبەستوو نییە. ئەمڕۆ شیعری ئەمڕۆمان شیعری چەقبەستوو نییە، شیعری ئەمڕۆمان پانتایەکی گەورە لە زمانە. دوای ئەوەی ئەو زمانەی کە ئێمە ئیشی تیاکەین نابێ ئەو زمانە بێ کە ئێمە گفتوگۆ بە وەکو گفتوگۆ بەکاری بێنین. ئەسڵەن زمانی گفتوگۆ کە تۆ هانی و ناو لێ نا شیعر بە هیچ شێوە ناچێتە قاڵبی شیعرەوە. زمانی گفتوگۆ ئەبێ ئێمە کاتێ دەست کەینە ئەو قەڵەمە هەمیشە ئاگامان لەوە بێ زمانی گفتوگۆ نەخەینە شیعرەوە چونکە شیعر هەمیشە ڕەزییەتە لە وشەیە شیعر هەمیشە زمانەکەی چڕە نابێ ئێمە زیادەڕۆیی بکەین و شەو ڕستە ڕیز بکەین و ناوی لێ بنێین بە شیعر.